کاتتان باش خوێندکارانی پۆلی هەشتەم، ئەم ڕۆژ لەگەڵتانە ئەبم بۆ باسکردنی وانەیەکی تازە، هیوادارم سوودی لێوەربگرن. ئەمڕۆ باسی چاپتەرێکی نوێ ئەەکەین، چاپتەر 5 جیۆمێتری، واتە ئەندازە. سەرەتا پێش ئەوەی دەستکەین بە وانەکانی ئەم چاپتەرە، پێم باشە ڕیڤیویەکی هەندێک بابەتی بکەینەوە کە ساڵانی تر خوێندووتانە لەسەر جیۆمێتری کە ئەم شتانن. Congruent. Something is congruent to something else means it is the same in shape and size. بە شتێک ئەوترێ کۆنگرێنتە بۆ شتێکی تر کاتێک کە هەمان شێوە و هەمان سایزی هەبێت و بەم هێمایەش دەردەبڕێت. ئەم سیمبڵە هێمای کۆنگرێنتە. Next, parallel line. Are lines in the plane that are always the same distance apart, they never intersect. کۆمەڵێک لاینن کە لەسەر هەمان ڕووتەختن و هەمیشە دووری نێوانیان وەکو یەکە. ئەگەر سێری ئەم دوو لاینە بکەین لە هەر شوێنێکا سێری بکەین دووریەکانی وەکو یەکە و هیچ کاتێک یەکتری نابڕن و بەم شێوەیەش ئەنووسرێت. ئەگەر ئێستا ئەمە بنووسین we write line AB parallel to line CD. هەروەها پێش ئەوەی باسی گۆشەکان بکەین، پێم باشە بە یەک کۆسیرێکی ئەم ڤیدۆیە بکەین کە ڕیڤیوێکی وانەی پۆلی حەوتان بکەنەوە. کەواتە ئەچینە سەر چاپتەری تازە، چاپتەر 5 plane figure. Chapter 5 Lesson 1 Measuring Angle. پێوانەی گۆشەکان. First, what is the angle? Angle is the figure formed by two rays meeting at common point, which is called vertex. گۆشە بریتیە لە چی؟ لەو وێنەیەی کە دروستە بێت کاتێک کە دوو ڕێی بە یەک ئەگەن لە پۆینتێکی هاوبەشە کە ناوی چییە؟ vertex. دوو ڕێیمان هەیە بە یەک گەشتون لە یەک پۆینتە کە پێوترێت vertex. The symbol indicate an angle. ئەم هێمایە واتە چی؟ واتە دەربڕینی گۆشە. For example, if we write ABC with this symbol means the angle ABC. واتە کاتێک کە ABC مان بەم هێمایەوە نووسی یعنی چی؟ یعنی گۆشەی ABC. مەبەستمان ئەم گۆشەیە. و ئاگادار بن ئەو پۆینتەی کە ئەبێ بە vertex لە ناوەڕاستە دەنووسرێت. And if we write M and angle ABC means measure of the angle ABC. یعنی کاتێک کە ئەم ئێمەمان نووسی لەگەڵ گۆشەکەیە بەواتای چیەت؟ بەواتای پێوانەی گۆشەکەیەت، پێوانەی گۆشەی ABC. And this symbol indicate ray و ئەم هێمایەش بەواتای ڕێیەت. For example, if we write BA with this symbol means the ray BA. واتە چی؟ چیمان بۆ دەرەبڕێت؟ واتە ڕێی BA. Okay. Angles are measured in degrees. و گۆشە بە چی ئەپێورێت؟ پێوانی گۆشەکان بە پلە ئەکرێت. Degrees are marked by a symbol. You can measure angles with protractor. Protractor چییە؟ گۆشە پێوە کە ئەتوانین پێوانەی گۆشەکانی پێ بکەین. ئەمەش پرۆتراکتەرە کە پێوانەی گۆشەکانی پێ دەکرێت بەم شێوەیە بەکارەهێنرێت. ئاگادار بن
ئەمە سنتەرەکەی ئەبێت لەسەر ڤێرتیکسەکە دابنرێت و ئەم خەتە لەگەڵ سایدێکیانە جووت بێت. بەم شێوەیە پێوانەی گۆشەکەمان بۆ دروست دەکات. ئەگەر سیرکەین سایدەکەی تری بەرامبەر چەنە، لە نزیکی 28ە و بەم شێوەیە ئەنووسرێت لەسەر ڕەسمەکە 28 دیگری و ئەشتوانین بڵێین measure of angle ABC equal to 28 degrees و ئەم سمبڵە یەکەی پێوانەی دیگریە. زۆر باشە. ئەنجا congruent angle. لێرە پۆستوڵەی تێکمان هەیە بۆ congruent angle. If two angle congruent، ئەگەر دوو گۆشە congruent بن، then they have the same measure. ئەوە هەمان پێوانەیان هەیە. و خاڵێکی ترەڵێ چی؟ پۆستوڵەیەکی دووەمان if two angle have some measure then they are congruent. و بە پێچەوانەشەوە ئەگەر هەردوو گۆشەیە کە هەمان پێوانەیان هەبوو ئەتوانین بڵێین ئەو دوو گۆشەیە چین؟ congruentن. Use similar symbol to indicate congruent angle. و بەم شێوەیە دوو گۆشە کە هەمان پێوانەیان هەبێ بەم خەتە کە سیمیلەری پێوترێت دیاریەکرێن، واتە ئەم گۆشەیە هەمان مێژەری ئەو گۆشەیی هەیە. Vertical angle are formed when two lines intersect. Vertical angle کاتێک دروست دەبێت کە دوو لاین یەکتر ئەبڕن. For example, in this figure we have angle ABC and DBE are vertical. Angle ABC, angle ABC and angle DBE are vertical angle. و هەروەها دوو گۆشەی تریشمان هەیە کە ڤێرتیکەڵن. ئەم گۆشەیە لەگەڵ ئەم گۆشەیە ئەتوانین بۆ ئاسانی بەم شێوەیەش ناوی گۆشەکان بنین. Now angle 1 and angle 2 are vertical angle. Vertical angle have same measure. Vertical angle هەمان پێوانەی هەیە گۆشەکانیان، کەواتە هەموو دوو vertical angle هەمان پێوانەیان هەیە. Or we can say that they are congruent. و ئەشتوانین بڵێین congruentن. چونکە هەر دوو گۆشەیەک کە هەمان مێژەریانە بێت توانین بڵێین congruentن و بە پێچانەشەوە ئەگەر congruent بن هەمان مێژەریان هەیە. So we can say that measure of angle 1 equal to measure of angle 2. Or we can say that angle 1 congruent to angle 2. و بە هەمان شێوە بۆ ئەو دوو گۆشەی تریش کە vertical angle. After that we have complementary angle. What is the complementary angle? Complementary angle are two angles such that the sum of their measure is 90 degrees. ئەو دوو گۆشانن کە کۆی گۆشەکانیان چەندەیە؟ ئەکاتە 90 دیگری. For example, in this figure we have measure of angle 1 plus measure of angle 2 equal to 90 degrees.
After that, we have supplementary angle. Supplementary angle are two angles such that the sum of their measure is 180. Supplementary angle ئەو دوو گۆشانن کە کۆی هەردوو گۆشەکەی ئەکاتە چەند؟ ئەکاتە 180 پلە. کەواتە وتمان چی؟ Complementary angle دوو گۆشن کە کۆیان بکەیتەوانێ کۆی هەردوو گۆشەکانیان the sum of their measure is 90 degree. بەڵام supplementary angle the sum of their measure is 180 degrees. For example, in this figure we have measure of angle 1 plus measure of angle 2 equal to 180 degrees. And corresponding angle are the pair of angle formed when two lines are cut by a transversal. واتە چی؟ واتە ئەو دوو گۆشانن کە دروست ئەبن لە چی؟ دروست ئەبن کاتێک دوو لاینمان هەیە، لاینێک هەردووکیان ئەبڕێت و بەم گۆشانە ئەوترێت گۆشەی 1 و گۆشەی 3 و 2 4 بۆ نمونە. بۆچی پێیانەوترێت corresponding angle؟ واتە هەمان شوێنیان هەیە. ئەگەر سێری ئەم گۆشانە بکەین، ئەگەر بەم شێوەیە دیاریکەین، سیرکەن، ئەگەر ئەم گۆشانەی ئێرە بخەینە ئەم سەر، سێری کە شوێنەکانیان چۆن ئەبێت. لە شوێنی چیایە گۆشەی یەکەم؟ لە شوێنی گۆشەی سێایە و بەم شێوەیە گۆشەی 2 بەم شێوەیە گۆشەی 2 ئەچێتە شوێنی گۆشەی 4 و هەروەها گۆشەی 6 ئەچێتە شوێنی گۆشەی 8. کەواتە بەم شێوەیە مادەم کە ئەمە بخەینە ئێرانە، ئەمانە ئەچنە جێی یەک، بۆیە پێیانەوترێ corresponding، هەمان جێیان هەیە. کەواتە the angle 1 and angle 3 are corresponding angle and the angle 2 and angle 4 are corresponding angle. و بەم شێوەیە بۆ هەر یەکێک لەمانە ئاگادار بن، ئەمانە ئەبێ لە هەموو شوێنێکا بیان ناسنەوە. ئەگەر بەم شێوەیە کرابێت، بەم شێوەیە کرابێت، ئێوە بێ بزانن کە ئەم گۆشانە هەمان جێگەیان هەیە و پێیانەوترێ corresponding angle. و هەروەها لێرەیە پێویست بوو ئێوە شتێک بناسنەوانێ کە چی بوو؟ vertical angle. The angle 1 and angle 6 are vertical angle. ئەم دوو گۆشەیە vertical angle-ن. پێویستە ئەم شتانە لە هەموو شوێنەکە بیان ناسنەوە، ئاگادار بن. alternate interior angle. بە هەمان شێوەی corresponding angle دروستە بێت. دوو لاینمان هەیە، لاینێک هەردووچانی بڕیوە، لاینێک ئینتەرسێکتی کردوون، ئەم گۆشانە ئەگرێتەوە گۆشەی 3 لەگەڵ 6. بەم شێوەیەن لەگەڵ یەکترا، بۆیە پێیانەوترێ alternate و لە ناوەشەن، بۆیە پێیانەوترێ interior. Angle 3 and angle 6 are alternate interior angle and the angle number 2 and angle 7 alternate interior angle. و هەروەها جۆرێکی ترمان هەیە لە گۆشەکە پێوترێت چی؟ same side interior angle. same side interior angle بەم گۆشانە ئەوترێت لە ناوەوەن، لە بەشی ناوەوەن، بۆیە پێیانەوترێت interior و لە هەمان سایدیشان، بۆیە پێیانەوترێت same side. The angle number 2 and the angle 2 and the angle 3 are same side interior angle. پێویستە ئەم گۆشانە بە هەموو شێوەیەک بیان ناسنەوە، بەم شێوەیە کرابێت وێنەکە یا بەم شێوەیە کرابێت. ئێستاش Chapter 5 Lesson 1 Parallel line. In this lesson we have some vocabulary which is postulate, theorem, converse of postulate or theorem. Postulate is true without proof. Postulate دقیقە کە بەبێ ئەوەی کە بسەلمێنرێت ڕاستە، پێویستی بە سەلماندن نییە. Theorem is a statement that
is proved based on postulate or some other theorem. و theorem دقیقە کە ئەسەلمێنرێت بە پشتبەستن بە پۆستولیتێک یان بە theoremێکی تر. And the converse of postulate or theorem is based on interchanging the given and the required to prove. Converse postulate و theorem چییە؟ پشت بەوە ئەبەستێت کە دراوەکە لەگەڵ ئەنجامەکەیە پێچەوانە ئەکاتەوانێ. بۆ نمونە چی؟ بۆ نمونە ئێمە پۆستولیتێکمان هەیەڵێ if two angles are congruent then they have the same measure. ئەگەر دوو گۆشە congruent بن کەواتە هەمان پێوانەیان هەیە. چۆن عەکسیەکەی تۆڵی if two angles have the same measure then they are congruent. ئەگەر هەمان گۆشەشیان هەبێت ئەمە ئەنجامەکەیەتی کە ئێڵێن ئەبێتەوە بە دەقەکەی کە چییە؟ congruentە. بەڵام ئاگادار بە if the theorem is true then is conversely is not necessary true. و ئەگەر سیۆرمێک ڕاست بێت مەرج نییە هەموو جارێک پێچەوانەکەی ڕاست بێت. و هەر کاتێک کە ڕاست بێت بە کاتێک کە سیۆرمەکە خۆی بازەکرێت زۆر جار ئاماژە بە کۆنڤێرسەکەیەکرێت ئەگەر ڕاست بێت. ئێستش با سێری ئەم پۆستولیتەکەین کە هەمانە ئەڵێ چی؟ if two parallel lines are cut by a transversal then the pair of corresponding angles are congruent. ئەمە واتە چی؟ واتە ئەڵێ ئەگەر دوو لاینی پارالێڵمان هەبێت لاینێک هەردووکیان ببڕێت ئەوە کۆریسپۆندین ئەنگڵەکانمان چییە بن؟ کۆنگرێنتە بن. ئێمە وتمان ئەگەر دوو لاینێک بیان بڕێت چی دروستە بێت؟ کۆریسپۆندین ئەنگڵ. پێشتر باسی ئەوەمان کرد بیرم هێنانەوە کە ساڵانی کە خوێندبووتان. ئەم پۆستولیتە ئەڵێ چی؟ ئەڵێ ئەگەر ئەم دوو لاینەی کە بڕاوە لەلایەن ئەم لاینەوە خۆیان پارالێڵ بوو بێتن ئەوە ئەو کۆریسپۆندین ئەنگڵانی کە دروستە بوون لێرانە چی ئەبن لەم حاڵەتەیە کە ئەم دوو لاینە پارالێڵ بن؟ کۆنگرێنتە بن. واتە angle 1 and angle 3 are congruent. و بەم شێوەیەش وتمان هێماکرێ angle 1 کۆنگرێنتە لەگەڵ angle 3. بە هەمان شێوە angle 5 and angle 7 5 and 7. و بەم شێوەیە 2 4 باسمان کرد کە کۆریسپۆندین ئەنگڵەکان کامانن کۆنگرێنتە بن. باشە ئەگەر کۆنگرێنت بن چی بۆ ئێمە دەرئەخات؟ ئێمە وتمان چی؟ if two angles are congruent then they have a same measure. ئەگەر دوو گۆشە کۆنگرێنت بن کەواتە هەمان پێوانەیان هەیە. کەواتە ئەوە بۆ ئێمە دەرئەخات کە پێوانەکانیشیان یەکسانە. ئەمە هیچی کۆریسپۆندین ئەنگڵ وتمان ئەو گۆشانی کە هەمان شوێنیان هەیە. ئەبێ بیان ناسنە و بزانن کامانن. و هەروەها چەند سیۆرمێکی کەمان هەیە. بۆ نمونە alternate interior angle theorem. if two parallel lines are cut by transversal then the pair of alternate interior angle are congruent. بە هەمان شێوە باسی alternate interior angle مان کرد وتمان بۆ نمونە angle 2 and angle 7 are alternate interior angle. ئەم دوو گۆشەیە چین؟ alternate interior angle. ئەڵێ ئەگەر ئەم دوو لاینە پارالێڵ بوو بێ بە هەمان شێوە ئەم دوو گۆشەیەش چییە بن؟ کۆنگرێنتە بن. کەواتە angle 2 and angle 7 are congruent. بەم شێوەیە هێماکرێ angle 2 کۆنگرێنتە لەگەڵ angle 7. و بە هەمان شێوە بێجگە لە 2 7 چیمان هەبوو؟ 3 و 6 بە هەمان شێوە چین؟ کۆنگرێنتە بن. وتمان کە کۆنگرێنت بوون واتە چی؟ واتە پێوانەکانیان یەکسانە. they have same measure. و سیۆرمێکی ترمان هەیە ئەڵێ چی؟ same side interior angle. باسی same side interior angle مان کرد کە چییە؟ بەڵام لێرە ئەڵێ چی؟ if two parallel lines are cut by transversal واتە ئەگەر بە هەمان شێوە ئەو دوو لاینەی کە لەلایەن لاینەکەی ترەوە بڕاوە ئەم دوو لاینە ئەو مەرجیان لەسەر بێ کە پارالێڵ بن هەمان شێوە چی ڕوایات؟ then the two pair of some side interior angle are supplementary. supplementary واتە چی؟ واتە کۆی گۆشەکانیان ئەکاتە 180. ئاماژەمان پێ کرد the sum of their angle equal to 180.
ئاماژەمان بۆش کرد. ئێستا بە پشتبەستن بەم پۆستولیتە و بەم دوو سیۆرمە ئێکزامپڵی یەکەم و دووەم حەل ئەکەین. زۆر باشە. ئێستاش ئێکزامپڵی یەکەم. Example 1, given that DL and EF are parallel, find measure of angle DEF. Example یەکەم چیاوە بە ئێمە؟ ئەڵێ ئەم دوو لاینە DL و EF چین پارالێڵن، پێوانەی گۆشەی DEF واتە ئەم گۆشەیە چەندە؟ We know that the measure of angle DEF equal to x plus 30. So we need that find the value of x. پێویستمان بۆیە کە بەهای x بدۆزینەوە، ئەو کاتە زانینەم گۆشەیە چەندە. Since DL and EF parallel and these two angle are corresponding angle، ئێمە ئەزانین کە ئەم دوانە پارالێڵن لەبەرەوەی دراوە و خۆشمان ئەزانین کە ئەم دوو گۆشەیە چین corresponding angle-ن، لەبەرەوە بەپێی پۆستولیتەکەمان ئەم دوو گۆشەیە چین congruent-ن. So they are congruent and we can say that they have the same measure. مادەم congruent-ن کەواتە هەمان گۆشەشیان هەیە، چکە پۆستولیتەکەمانەی چی؟ مادەم ئەم دوانە پارالێڵن و لاینێک بڕیونی corresponding angle-ەکان چین congruent-ن، کەواتە مێژەرەکانیشیان یەکسانە، کەواتە ئەتوانین بڵێین 2x minus 45 degrees equal to x plus 30 degree. Why? Because they are corresponding angle. Now how to find x? We have 2x minus 45 equal to x plus 30. Subtract x from both sides. یەکەم جار x لە هەردوو لا دەرکە بۆی لە یەک لا x مان بمێنێت. ئەمە ئەڕوات ئەمەشە بێ بە چەند؟ We have x minus 45 equal to 30. Now add 45 to both sides. We have plus 45. So we have x equal to 75. Now substitute 75 for x. We have 75 plus 30 equal to 105 degrees. So the measure of angle DEF equal to 105 degrees. Estas example 2. Example 2, given that line L parallel to line M, find each measure. Line L و M parallel. لم فيجرانا line L و M أمايا چين parallel. هر پیوانیک بدوزرو. Find the measure of EDB. Measure of EDB. Since line L parallel to line M and the angle CBD and BDE are alternate interior angle, so they are congruent. Or we can say that they have the same measure. ئەم دوانە چین congruent-ن و ئەتوانین بڵین هەمان پێوانەشیان هەیە. بۆچی؟ لەبەر ئەوەی alternate interior angle theorem ئەیوت کاتێک کە ئەم دوو لاینە پارالێڵ بن و ئەم لاینە هەردووچانی بڕی بێت ئەوە
alternate interior angle-ەکان چیە بن؟ congruent بن. کەواتە measure of CBD equal to 55 degrees. ئەمە خۆی دراوە is given و measure of EDB equal to measure of angle CBD by alternate interior angle theorem. بە پێی theoremە کەوتی alternate interior angle-ئەکان congruent بن کەواتە هەمان پێوانەیان ئەبێت. کەواتە measure of angle EDB لەگەڵ measure of angle CBD یەکسانن کە ئەم 55 بێ کەواتە ئەمیش یەکسانە بە هەمان گۆشەی ئەو equal to 55 degrees. Part B. Measure of angle FUS. Measure of angle FUS. Since line M parallel to M and they are the same side interior angle, so they are supplementary. مادام ئەم دوو لاینە پارالێڵن و ئەم دوو گۆشەیەش same side interior angle-ن کەواتە چین؟ supplementary by same side interior angle theorem. بەپێی theoremەکەی سێم کە باسمان کرد وتمان ئەم دوو گۆشەیە supplementary بن کەواتە the sum of their measure equal to 180 کەواتە کۆی گۆشەکانیان ئەکاتە 180. So we have 30x degree plus 23x degree equal to 180. Now find x. Find the value of x. 30 plus 23 equal to 36 x equal to 180. Now divided both sides by 36 x equal to divide numerator and denominator by 6 equal to 6 equal to 30. Again divide by 6 equal to 1 equal to 5. So x equal to 5. We know that the measure of FUS equal to 23x degrees. Substitute 5 for x equal to 23 times 5 equal to 150 degrees. ئێستاش کۆنڤێرسی سیۆرمەکان. بۆ هەرچێ سیۆرمەکە کۆنڤێرسەکەیمان هەیە. بۆ نمونە یەکەم دانە converse of corresponding angle. چۆن سیۆرمی corresponding angleمان هەبوو و کۆنڤێرسەکەشیمان هەیە. ئەڵێ چی؟ If two coplanar line are cut by a transversal so that a pair of corresponding angle are congruent, then the two lines are parallel. ئەم ئەڵێ چی؟ ئەگەر سێکەن ئەم ئەڵێ چی؟ ئەڵێ ئەگەر لاینێک دوو لاین ببڕێت بە شێوەیە کە corresponding angle-ئەکان congruent بن ئەوە ئەم دوو لاینە پارالێڵە. ئەگەر سێکەن ئەمە کۆنڤێرسی سیۆرمەکەیەتی سیۆرمەکەی ئەی و ئەگەر دوو لاینەکە پارالێڵ بن corresponding angle-ئەکان congruent بن. ئەمەڵێ ئەگەر corresponding angle-ئەکان congruent بن لاینەکە پارالێڵە بێت. واتە ئەنجام و ئامانجەکەی پێچەوانە کردوێتەوە. Converse of alternate interior angle theorem. بە هەمان شێوە ئەڵێ if two coplanar line are cut by a transversal so that a pair of alternate interior angle are congruent,
then the two lines are parallel. ئەمیژەڵێ چی؟ ئەمیژەڵێ ئەگەر لاینێک دوو لاینی بڕی بە شێوەیە کە ئەڵتەرنایت ئینتیریەرەکانی کۆنگرێنت بوون ئەوە دوو لاینەکە پارالێڵن. Converse of some side interior angle. ئەڵێ چی؟ if two coplanar line are cut by a transversal so that a pair of same side interior angle are supplementary, then the two lines are parallel. ئەمە لێ چی؟ ئەڵێ ئەگەر لاینێک دوو لاین ببڕێت بە شێوەیەک کە ئەم دوو گۆشەیەی کە چی بوون کە ئەم دوو گۆشەیە یان ئەم دوو گۆشەیە کە پێمانەوت سیم سایت ئینتیریەر سەپلیمنتەری بن ئەوە دوو لاینەکە پارالێڵن. ئەگەر سیرکەن ئەمانە بە پێچەوانەی سیۆرمەکانۆن. سیۆرمەکان ئەیان و ئەگەر دوو لاینەکە پارالێڵ بن ئەم شتە ڕوو ئەیات، بەڵام ئەمەڵێ ئەگەر ئەم شتە ڕوو بات ئەوە دوو لاینەکە پارالێڵ ئەبن. Example 3 says, use the converse of theorem and postulate and the given information to show that L parallel to M. ئەڵێ کۆنڤێرسی پێچەوانەی سیۆرم و پۆستولیتەکان بەکاربێنە لەگەڵ ئەم زانیاریانەی کە دراوە بۆی پیشانی بەی کە لاینی L لەگەڵ لاینی ئێمە پارالێڵن. ئینفۆرمێشنی یەکەم پارتی A ئەڵێ چی؟ angle 1 congruent to angle 8. ئەڵێ ئەم گۆشەیە لەگەڵ ئەم گۆشەیە چییە؟ کۆنگرێنتە. ئەمەی پێیاوین ئەڵێ بەکاری بێنە بۆی بیسەلمێنی کە ئەم دوو لاینە پارالێڵن. We know that angle 1 and angle 4 are congruent. Angle 1 congruent to angle 4. باشە بۆچی ئەم دوانە congruentن؟ ئێمە باسمان کرد. They are vertical angle. وتمان vertical angle are congruent. زۆر باشە. ئێستا ئێمە زانین ئەم دوانە congruentن. کەواتە ئەم دوانەش congruent دەرەچن. بۆچی؟ ئێمە پێمان دراوە کە ئەمە و ئەمە congruentن. ئەمەش لەگەڵ ئەمەیە congruentە، کەواتە ئەمە لەگەڵ ئەمەیە congruentە بێت. چۆن مادەم یەک و هەشت بەقەدەر یەکن و یەکیش هەر بەقەدەر چوارە، کەواتە چواریش هەر بەقەدەر هەشتە. کەواتە angle 8 and angle 4 are congruent. کەواتە لاینی L parallel to line M. مادەم گۆشەی چوار و گۆشەی هەشت کۆنگرێنت بوون کەواتە لاینەکە پارالێڵ دەرەچێ. بەپێی چی؟ بەپێی converse of corresponding postulate. وتمان ئەگەر دوو لاینمان هەبێت لاینێک بیبڕێت ئەگەر corresponding ئەنگڵەکانی کۆنگرێنت بن ئەوە لاینەکە پارالێڵ دەرەچێت. Part B given that measure of angle 4 equal to 2x plus 10 degrees and measure of angle 5 equal to 3x minus 55 degrees where x equal to 65. ئەڵێ ئەم زانیاریە بەکاربێنە بۆی بیسەلمێنی کە L و M پارالێڵن. گۆشەی چواری یاوە پێمان لەگەڵ گۆشەی پێنجە. ئەگەر سێری کەینەمە چییە؟ ئەڵتەرنایت ئینتیریەر ئەنگڵە. ئەگەر ئێمە بیسەلمێنین کە ئەم دوانە کۆنگرێنتن کەواتە سەرماندوومانە کە دوو لاینەکە پارالێڵە. بەپێی چی؟ بەپێی کۆنڤێرس تیۆرمی ئەڵتەرنایت ئینتیریەر ئەنگڵ. بۆ ئەوەی کە بیسەلمێنین کە کۆنگرێنتە ئەبێ بیسەلمێنین کە هەمان پلەیان هەیە. Substitute 65 for x. So the measure of angle 4 equal to 2 times 65 plus 10 equal to
2 times 65 equal to 130 plus 10 equal to 140 degrees. And measure of angle 5 equal to 3 times 65 equal to minus 55 equal to 3 times 65 equal to 195 minus 55 equal to 140. So the measure of angle 4 equal to measure of angle 5. گۆشەی 4 و 5 یەکسانن چکە هەردووکیان هەمان پلەیان هەیە. ئەمە ژەواگەهێنێت کە ئەم دوو گۆشەیە congruentن. We say that if two angles have a same measure then they are congruent. کە مادەم هەمان مێژەریان هەبێت هەمان پلەیان هەبێت کەواتە چین congruentن. مادەم ئەم دوو گۆشەیە congruentن کەواتە لاینی L پارالێڵە لەگەڵ لاینی M بەپێی چی؟ بەپێی کۆنڤێرسی alternate interior theorem. Alternate interior angle theorem. Example 4. Given that line L parallel to line M and angle 1 and angle 3 are congruent, show that line K parallel to line Y. ئەم دوو لاینە دراوە بە ئێمە کە چین پارالێڵن و ئەم دوو گۆشەیەش کۆنگرێنتن. پیشانی بە ئەم دوو لاینە پارالێڵن. زۆر باشە. ئێستا لاینی L parallel to line M. ئەمە دراوە بە ئێمە. Given. ئەگەر ئەم لاینە لابەرین دوو لاینی پارالێڵمان هەیە لاینێک بڕیوێتی چیمان بۆ دروست بووە؟ corresponding angle کەواتە بەپێی corresponding postulate کە ئەیوت if two parallel line are cut by transversal then the pair of corresponding angle are congruent. کەواتە angle 1 and angle 2 are congruent. Why? Because they are corresponding angle and line L parallel to line M. And given that angle 1 congruent to angle 3 ئەمەش بە ئێمە دراوە و لەمەوە چیمان بۆ دەرەچێت؟ angle 2 and angle 3 are congruent. ئەم دوو گۆشەیە کۆنگرێنتن. ئەگەر ئەم لاینە لە بەرچاو خۆمانە لابەرین دوو لاینمان هەیە کە لاینێک هەردووکیانی بڕیوە و کۆریسپۆندینگ ئەنگڵمان بۆ دروست بووە کە چییە؟ کە کۆنگرێنتە. کەواتە بەپێی converse of corresponding postulate corresponding angle postulate بۆمان دەرەچێت کە ئەم دوو لاینە چین پارالێڵن کەواتە لاینی K پارالێڵە لەگەڵ لاینی Y بەپێی چی؟ converse of corresponding angle postulate. هەروەها خوێندکاران ئێکسەرسایزەکان هەتاکو ژمارە 14 هۆموۆرکە تەنها ژمارە ئۆدەکان.